دوای قورستەرکردنی سزا ئابوریەکانی سەر ئێران تاران لە هەوڵی گرنگیدانی زیاترا بە پەیوەندی ئابوریەکانی لەگەڵ هەرێمی کوردستان و بە تایبەت پارێزگای سلێمانی لە کاتی بەڕێوەچوونی سیانزەمی پێشانگەی نێودەوڵەتی سلێمانیش ئاستی هەماهەنگی هەندێک لە کۆمپانیا ئێرانیەکان لەگەڵ کۆمپانیەکانی سنووری سلێمانی زیاتر بوو ئێستاش بۆ فراوانترکردنی هەماهەنگیەکان و زیاتر بەرەوپێشبردنی ئاڵوگۆڕە بازرگانیەکان لێک تێگەشتنی نوێ واژۆ دەکرێت پارێزگاری کوردستان پەرۆشی خۆیان بۆ هەماهەنگی و ئاسانکاری زیاتر دەردەبڕێ دەڵێت هەر کەسێک بیەوێت سەرمایەگوزاری لە ئێران بکات ئەوا فەرشی سووری بۆ ڕادەخەن هدف از این سفر برای توسعه این روابط لمریوان و سولاوا که با دعوت دکتر هوال پارێزگاری خۆشەویست سلێمانی لێرا حضور من پیدا کرد به مدت دو روز میوانی او خلقی سلێمانی خوشبختانه لأولین جلسه که بومن حدودی دو ساعت طولی کشا مواردی که زور مهم بحث کرد مواردی که زیاده لسر بحثی مبادلات اقتصادی و تجاری و صنعتی و اجتماعی بود خوشبختانه اتفاق نظری که زور کامل لبین هر دو کردستان که به عبارت کردستان ایران و سلیمانی هیا امیدواریم فردا جمع بەوتەی پارێزگاری سلێمانی گرنگیەکی دیکەی ئەم لێک تێگەیشتنە بەرەو پێشبردنی کاری خاڵە سنووریەکانی نێوان ئێران و پارێزگای سلێمانیە چونکە ئەگەر دەروازەکان بە نێودەوڵەتی بکرێن ئەوا نزیکەی 100,000 هەلی کار دەرەخسێنرێ ئێمە دوو پارێزگای هاوسنووریەکین پەیوەست بە سلێمانی و کۆماری ئیسلامی ئێران پارێزگای سلێمانی 528 کیلۆمەتر درێژی سنووری لەگەڵ کۆماری ئیسلامی ئێران هەیە دوو مەرزی نێودەوڵەتی لە نێوانمان هەیە چوار مەرزی ڕەسمی هەیە نزیکی 50 خاڵی ئاڵوگۆڕی بازرگانی لە نێوانمان هەیە چەندین مەرزی لاوەکی هەن کە ئێستا لە باسکردن یان چۆن ئەوانە بکەین بە مەرزی ڕەسمی و مەرزە ڕەسمیەکان چۆن وا بکەین کە خەڵکیش بە پاسپۆرت بتوانێ هاتوچۆیان پیا بکاوە چۆن هاتوچۆ لە مەرزە نێودەوڵەتەکانە کارا بکەین ئاسی هاوردەکردن و هەناردەکردن بەهێز بکەین و ئەو ڕێگریانەی لە هەردوو لاوە هەیە لای بەرین و چۆن ڕێگاوبانەکانیان بۆ باش بکەین شەش لیژنە بۆ جێبەجێکردنی ئەم لێک تێگەیشتنە تایبەت کراون چەند فەرمانگەیەکی پارێزگای سلێمانیش تێیدا بەشدارن بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانیش کە یەکێکە لە ئەندامی لیژنەکان دەڵێت هەموو کار ئاسانیەک بۆ کاری بازرگانی دەکەین ئەم مردەی کە ئێستا لێرەیە هاتوون بۆ ئەوەی گفتوگۆیەک بکەین لە بواری بازرگانی هاتوچۆی بازرگانی کە گفتوگۆ بکرێت هەروەها لە بواری گشتیاریە گفتوگۆی لەسەر بکرێت و کێشە دەروازە سنووریەکان فەرمیەکان و نافەرمیەکان گفتوگۆی لەسەر بکرێت بۆ ئەوەی چارەسەری گونجاوی بۆ بدۆزرێتەوە تاکوکاری بازرگانی گەشە پێ بدەین و هەروەها کاری گشتیاری گەشە پێ بدەین لە ساڵی 2007 ئەم لێک تێگەیشتنە لە نێوان پارێزگای سلێمانی و پارێزگای کوردستاندا واژۆ کراوە و دوو ساڵ جارێک تازە دەکرێتەوە ئەم ساڵیش لەڕێی دروستکردنی شەش لیژنەوە کارەکان ڕادەپەڕێنن کە لیژنەکانی بازرگانی و وزە و ڕێگەوبان و مەرزەکان و چەند لیژنەیەکی دیکە لەخۆ دەگرێت هاوژین جەمال کوردستان 24 سلێمانی